سڵاوی خوای گەورەتان لێبێت قوتابیان و میوانانی ئازیز. سایکۆفێر لە سێزدەهەمین وێبیناری خۆی گەڕایەوە لاتان. ئەو وێبینارە دەربارەی تەرکیزە. بێگومان تەرکیز یەکێکە لەو بابەتانەی کە ئێمە وەکو قوتابیانی بەشی دەروونزانی لە مەرحەلەیەکی زانکۆوە ئەیخوێنین، دواتریش لە مەرحەلەکانی تریش پێویستمان پێ بێتەوە. و ئەو بابەتە لەلایەن کاک میلانۆ کاک میلانۆ محەممەد بۆمان پێشکەشەکرێ کە قوتابی قۆناغی شەشی بەشی پزیشکی گشتیە، هەروەها ئەندامە لە کوردپیدیا. جاگەر کاک میلانۆ ئامادە بێت حەزەکەین دەست پێ بکەین و زیاتر ڕاتان نەگرین. سڵاوتان لێبێت، هیوام باش سەلامەتی هەمووتانە. بەڕێزتان ناسانتان ناو میلانۆ محەممەدە، خوێندکاری قۆناغی شەشەم لە زانکۆی پاڵاستی لە کۆماری چیک، بەشی پزیشکی گشتی. ئیتر خولیاکی زۆریش هەیە بۆ بابەتی دەروونناسی و neuroscience بە تایبەتتر. ویتر ئەمشەو بابەتی سەرنج یاخود تەرکیز یاخود attention تان پێشکەش دەکەم. هیوادارم جێ ڕەزامەندیتان. جا وەکو هەموو بابەتێک سەرەتا پێناسانێکی بۆ ئەکەم، یعنی تەرکیز یاخود سەرنج یاخود با بڵێن attention بریتییە لە توانای مێشکمان، ئەو توانای یعنی ئەو task ێک کە مێشکمان پێی هەڵەسێ بۆ ئەوەی لەو زەریا زانیاری کە لە چواردەورمانە تەنها یەکێکیان هەڵبژێرێت و وا بکات ئێمە ئاگامان لە یەکێکیان بێ، ئاگایی ئێمە و توانای ئاگایی ئێمە بچێتە تەنها سەر یەکێکیان. بۆ نمونە حالیان کە ئێوە گوێ لەم نەگرن، با بڵێن دڵنیام چەنەها لازە چەنەها سەوتی کە هەبێت، یاخود ئەگەر سەیری ڤیدیۆکەی من بکەن دڵنیام چەنەها وێنەی کە هەیە لە چوار دەورتان، بەڵام مێشکتان هەموو وێنەکانی کەی تەڵخ کردووە، هەموو شتەکانی کەی تەڵخ کردووە، هەموو سەوتەکانی کەی کپ کردووە، وای کردووە تەنها چاوتان لای من بێت و تەنها دەنگی من ببیستن. ئەمە بە کورتی بە کورتی سەرنجە. دواتر بۆ هەر هەستێک سەرنجێک هەیە، وە نەگەر یەکێک با بڵێن دەستت لێیە ڕاستەوخۆ هەستی پێکە کە تازەیە، بەڵام ئەگەر بۆ ماوەیەکی زۆر بێت دواتر پێی ڕایەت و سەرنجەکەت پێی نامێنێت. بە کورتی پێناساندن. جا ئەم سەرنجە بۆ ئەوەی ڕووبات لەناو مێشکمانە، طبعا پرۆسەیەکە ئێمە سەرتا بە دەردی مەسەلەکە ئەڵێت زۆر هین نین، ئەو شتانەی کە زۆر بە سادەیی وەری ئەگرین هێندە سادە نین، بگرە زۆر زۆر ئاڵۆزن. و پێشتریش وەکو نووسی بووم نووسینێکم هەبوو لەسەری، کتێبێک هەیە 800 لاپەڕەیە، 800 لاپەڕەی پڕ، نەک 800 لاپەڕە بۆ زمانی کەسی ئاسایی، 800 لاپەڕە بە زمانی زاناکان، بۆیە زۆر زۆر ئاڵۆزە بێت. بۆ ئەوەی من بتوانم ئەو 800 لاپەڕەیە کورت بکەمەوە زۆر شتم پەڕاند، بەڵام بەگشتی یعنی سەرنج دوو جۆری هەیە، top down و bottom. Bottom up سەرەتانی خوارەوە بۆ سەرەوە، ئەوەیە کە ئەو شتانەی کە بەبێ ویستی خۆت سەرنجت ڕاکێشن، ئەو شتانەی کە بەبێ ویستی خۆت سەرنجت ڕاکێشن، بۆ نمونە لە کاتێکە کە سەوتێک یەت، ئەو سەوتە با بڵێن پێویست ناکات لەو شوێنایە هەبێت، سەرەتا یەکسەر ئاگات بەلای یاڕوە. با بڵێن ئەگەر سوتفەت یەکی هاوڕێکت ببینی کە چاوەڕوانی بینینی نەبوویت، یەکسەر سەرنجت دەکەێت ئەچێتە سەری. ئەمە bottom up ە. Top down ئەوەی کە بە ویستی خۆت سەرنجەکەیتە سەری. بۆ نمونە عادەتەن با بڵێن یەکێک لە task ەکان کە ئێمە بەکاری ئەهێنین بۆ ئەوەی کە سەرنجی top down ی پێ بپێوین ئەوەیە نووسینێک پیشانی کەسێکەین، ئەڵێن نووسینەکە مەخوێنەرەوە، ڕەنگی نووسینەکەمان پێ بڵێ. بۆ نمونە ئێستا با بڵێن بنووسرێت پرتەقاڵ بەڵام بە ڕەنگی شین، عادە مێشکی تۆ وا ڕاهاتووە کە خۆی ئۆتۆماتیکی پرتەقاڵ بخوێنێتەوە، بەڵام تۆ کە پێت ئەڵێن سەرنج بخەرە سەر ڕەنگی شین، مێشکت خوێندنەوەی پرتەقاڵەکە کپەکات، ناهێڵێت پرتەقاڵەکە ببینی، تەنها وات لێکا سەرنج بخەیتە سەر شینەکە. ئەمەش شێوازێکی سەرنج. جا بۆی ئەمە ڕووبات پێویستە سێ شت هەبێت بۆی تۆ بتوانی سەرنج سەرنج بکەیت. با بڵێن alertness، با بڵێن ڕێژەی وریایی، لەگەڵ orientation، لەگەڵ execution. با بڵێن یەک بێک ئێستا باسی یەکەم. Alertness ڕێژەی ئاگایی تۆیە. بۆ نمونە دیقەت بە ئەگەر تا زۆر خەواڵوو بیت یاخود زۆر هیلاک بیت، نەتوانی زۆر وریا نەبیت، ناتوانیت بە شێوەیەکی باش تەرکیز بکەیت. دیقەت بە ئەگەر خەومان بێت چایەک ئەخۆینەوە، قاوەیەک ئەخۆینەوە بۆی بتوانین باشتر تەرکیز بکەین. ئەوە alertness. بەعکسیشەوە، یعنی ئەوم بیر نەچێت ئەگەر زیاد لە حەد alert بیت، بۆ نە کەسێک کە زیاد لە حەد دڵخۆشە ناتوانێت بە باشی تەرکیز بکات. بۆیە تۆ لە دۆخێکی باڵێن پێ دۆخی arousal، پێویستە لە دۆخێکی arousal ی medium هەبیت، یعنی تەواو گونجاوە بیت بۆ ئەوەی بتوانێت بە باشترین شێوە سەرنج بکەیت. ئەمە alertness. جا alertness لەلایەن سیستەمێکی مێشکەوە بەڕێوە بێت پێوترێ با بڵێین locus coeruleus prefrontal cortex connection. عادەتەن locus coeruleus شوێنێکە لە با بڵێن midbrain ی ئێمە. ئەم شوێنە ڕژێنێکە ڕژێ پێوترێ نۆرەدریناڵین یاخود norepinephrine. ئەم ڕژێنە ئەڕات بۆ prefrontal cortex، لەوێوە لە front با بڵێن کاریگەری لەگەڵ prefrontal cortex ا دروست دەکات، alertness بۆ تۆ دروست دەکات، واتە ئاگایی بۆ تۆ دروست دەکات. خۆی ئەنی نازانم وشەی گونجاو چییە، بەس هەزەکەم ئاگایی وشە گونجاوەکە بێت. ئاگایی بۆ تۆ دروست دەکات، وریایی بۆ تۆ دروست دەکات، وا لێکە vigilant بی بە وشە ئینگلیزیەکە. جا دواتریش باسەکەم کە بۆچی ئەمە گرنگە کە یڵم، چونکە لە کێشەکانی سەرنجە و لە چارەسەریەکانە دواترینەوە سەرم. دواتر با بڵێن وتم orientation هەیە. تۆ بۆ ئەوەی با بڵێن وا ئەزانی زانیاریەکەیە وا هیچ، تۆ لە دۆخێکی وریایی گونجاوای وەکو ئێستەی لە دۆخێکی وریایی گونجاوە، بەڵام بۆ ئەوەی سەرنج بەرم، بۆ ئەوەی سەرنج بکەم پێویستە با بڵێن بزانم ڕووم وەرگێڕم بە لای سەرچاوەی ئەو شتێک کە ئەبێ سەرنجی بخەمە سەر. بۆ نە سەوتێکە بیستم، بۆ ئەوەی دڵنیا بمەوە سەوتە سەوتی کێیە پێویستە ڕووم وەرگێڕم بۆ لای. باشە جامەش لە سێ شت دابەش بۆ سێ بەشەوە، با بڵێن engagement یعنی attachment و disengagement. تۆ بەردەوام پێویستە ئەو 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 باڵانسە هەبێت لە بینی ئەم سێ شتە، یعنی ئەمە زۆر گرنگە سەرنجی بخەنە سەر engagement، disengagement، attachment. Engagement ئەوەیە کە تۆ بەرەو سەرچاوەی سەرنجەکە بەرەو سەرچاوەی ئەو شتە ئەڕۆیت کە پێویستە با بڵێن سەرنجی بخەیتە سەر. جا ئەوەش زۆر بەشی مێشک دووبارە هینیەکە. هەر بۆ نمونە سێ بەشی زۆر گرنگە، بەڵام نا بەشی کەش هەیە، بۆ نمونە right parietal lobe، temporoparietal junction لەگەڵ frontal area. بۆ نمونە ئەو سێ بەشە زۆر گرنگن بۆ ئەم مەسەلەیە. و acetylcholine یشێکی کە لە neurotransmitter انە کە گرنگە بۆ ئەم مەسەلەیە. با بڵێن لە engagement ە وەک وتم تۆ چیتە سەر سەرچاوە نوێکە، attachment بەم سەرچاوە نوێوە، disengagement پێویستە با بڵێن تۆ ئەگەر هەمیشە بە یەک شتەوە بلکەیت ناتوانانی کرداری ڕۆژانە پەڕێ بکەیت. بۆ نەسارە لێ بڕیت یەکێ لە هۆکاری دووەمی حادیسە با بڵێن کێشەی سارە و شت کە مردنی لێکەوێتەوە نەبوونی کێشەی سەرنجە. یەکەم کحولە، کحولیش هەر کێشەی سەرنجە. چۆن کحول کێشەی سەرنجە؟ وەک لە پیشی پێشووترا باسمان کرد، پێویستە تۆ alert بیت بۆ ئەوەی بتوانی سەرنج بکەیت، بۆ ئەوەی بتوانی تەرکیز بکەیت. ئێ کحول یەکێکە لەو شتانەی alertness کەمەکاتەوە، arousal کەمەکاتەوە، داتەمرکێنێتەوە، بۆنە تووشی حادسە دەکات. بۆیە ئین سەرنج زۆر گرنگە. دێمەوە سەر با بڵێین orientation، attachment، بە ئەوەی کە تۆ شتە سەر شتە نوێکە پێویستە پێوی بکەیت. دواتر disengagement، بۆنە لەگەڵ سایەقیەکەی یەکێک قسەت بۆ کات، با بڵێن پێویستە بۆ ماوەیەکی کاتی سەرنج بکەیتە سەر قسەکەیەوە، بەڵام هەم ئەبێ خێراش سەرنج بکەیتەوە سەر لێخوڕینەکەی خۆت. ئەمە پرۆسەیەکە کە بێ ئاگایی تۆ ڕوئەیات، بێ ئەوەی خۆت ئاگات لێ بێت لەناو مێشکدا. یعنی لەو دەقەیە تۆ engagement کرد لەگەڵ قسەی ئەو پیاوە، attachment کرد بۆ ماوەیەکی کاتی، کاتێ با بڵێن پێویست کات پێشکەیتەوە disengagement کرد لە قسەکەی ئەو، engagement کردەوە لەگەڵ لێخوڕینەکەی خۆت. ئەم بەردەوام ئێمە ئەم شتان لە مێشکمانەوە ڕوئەیات بێ ئەوەی خۆمان هەستی پێ بکەین. با بڵێن دواتر execution، execution با بڵێن بەشە گرنگەکەی بۆ با بڵێن ژیانی ڕۆژانەم، خۆی هەمووی گرنگە ڕاستیەکەی، بەڵام ئەوەی کە ئێمە زۆرتر با بڵێن لە بواری فێرکاریە بە تەواوی زۆر سەرنجەخێنە سەر execution ە. execution ەوەی کە تۆ با بڵێن ئەوەی کە باسم کرد top down goal orientation، بتەوێت سەرنج بخەیتە سەر هەدەفێک، بتەوێت سەرنج بخەیتە سەر ئەوەی شتێکی زۆر دیاریکراو بخوێنیتەوە، شتێکی زۆر دیاریکراو هەڵبژێری. ئەم شتەش شتەکانی چواردەورت نەتوانن با بڵێن stimuli ەکانی چواردەورت، زانیاریەکانی چواردەورت نەتوانن سەرنجت لابەرن لەسەر ئەم شتێک کە تۆ خۆتەوێت سەرنجی بکەیت. بۆ نمونە ئێستا من ئەمەوێت کتێبێک بخوێنمەوە، گرنگە لە دەقێکە کتێب بخوێنەوە، ئەگەر هاتوو دایکم لەبەردەمە هاتوو چۆ بکات، یعنی ئەو ڕۆشتنی دایک باوک دایکم لەبەر چاومە هێندە با بڵێن هێندە ئاسان نەتوانێت وام لێ بکات کە لە کتێب خوێندنەوەکەم دوورم بخاتەوە. ئەمە execution. جا execution یش دووبارە بە هەمان شێوە سیستەمێکی ئاڵۆز لە مێشکا پەیڕەویەکە، بۆ نمونە basal nuclei، striatum دۆپامینی تیایە. بە دووبارەوەش لە هینەکانە باسیەکەمەوە لە چارەسەریەکانەکە بۆچی گرنگە ئەم شتێک کە باسیەکە. دۆ striatum ڕاستەوخۆ پەیوەندە ventral tegmentum area، ئەمان ڕاستەوخۆ پەیوەستن بە ویست و بە عاتیفە و بە بڵێن خۆشیەوە. بۆشە مەسەلەی خۆشی مەسەلەیەکە زۆر ینی تێکەڵە لەگەڵ سەرنجە. دیقەت بە شتێک کە خۆش بێت زۆرتر سەرنجی خەیتە سەر وەک لە شتێک کە ناخۆش بێت و وشک بێت. تەنانەت کاتێکیش کە مامۆستایەک یاخود کەسێک دەرسێک بە شەرح بکات، ئەگەر دەرسەکەی وشک بێت هەمان بابەت. تاقەتە نییە گوێ لێبگری، بەڵام کەسێک کە بە تەڕی و بە خۆشی با بڵێین باسی بکات سەرنجێکی زۆر یەکەیت. ینی ئەمە پەیوەندە بەو پەیوەستی پەیوەستە بەو مەسەلەی execution ەوە، بەو مەسەلەی عاتفەیەوە، بەو مەسەلەی با بڵێین سیستەمی دۆپامینەوە، باوای ناوبنینەوە، سادەی کەینەوە. جا کێشەی کێشە جا بێ مەسەر لایەنەکەی کە بۆ خوێندکارانی بەشی سایکۆلۆژی زۆر گرنگە، لایەنە کلینیکەکان، کێشەکانی attention. عادەتەن کێشەی attention زۆرە، بەڵام ئەوەی clinically زۆر زۆر گرنگە و ئەم ماوەیە وەکو هەنێکتان لەوانەیە بزانن کە زۆر زۆر بەرچاو بووە، زۆر زۆر ڕێژەی diagnosis ی بەرز بووەتەوە ADHD. جا پێش ئەوەی بچمە سەر ADHD ئەمێ بە کورتی باش باسی هەنێک کێشەی attention بکەم کە ئەکرێت با بڵێم مین کێشەکان کەم بکرێنەوە بۆ هەموو کەسێک، با سەر ڕاستەوخۆ نەچینە سەر نەخۆشەکان، با سەرەتا لە کەسی ئاساییەوە دەست پێ بکەین. کەسە ئاساییەکان بۆ نە من لە ژیانی ڕۆژانەما چ کاتێک attention م وەکو خوێندکار بە تایبەت پێویستە، ئەو کاتێک کە من سەعیەکەم یاخود ئەو کاتێ من ئەمێ شتێکی تایبەت یا بخوێنمەوە یاخود زانیاریکی تایبەت بەدەست بێنم، تەنانەت هەر سەعیش نا ئیشێکیش بکەم، بزنسێ بکەم، بۆ هەموو ئەم شتانە تۆ سەرنجێکت پێویستە، پێویستە بتوانی سەرنج لەسەر ئەم شتە بێڵیتەوە. بگەڕێنەوە سەر پرۆسەکە کە فێری بووی. alertness یەکەم گرنگە تۆ بە شێوەیەکی پێویست alert بیت، تا بڵێن ناکرێت تۆ کەسێکی خەواڵوو بیت و ناکرێت کەسێکی بی بزانم زۆر زۆر alert بیت. بۆ نە ئێستا ڕاضە بنمونە بێنەوە، تۆ تۆزێ ڕۆیشتن بە پێ باشە لەبەرەوەی تۆزێ alert دەکات، بەڵام ناشکرێت تۆ 20 دقە ڕاکەیت و دواتر پێی ڕاستەوخۆ دەست بکەیت بە سەعی، ناتوانیت. باشە ئەمە alert. دواتر orientation بۆ ئەم مەسەلەیان تۆ هەتا بتوانیت distraction یاخود ئەو شتانی کە وا ئەکەن engagement ی لەس یاخود attachment نەهێڵن و دیت تووشی disengagement دەکەن لەو شتێک کە خۆتە تەوێت لای بەریت کەمە. بۆ نمونە من ئەگەر وتم باڵێن دەستەکەم بە سەعی لەسەر لاپتۆپەکەم قەیچەکە مۆبایلەکەم ئەخەمە ژوورەکەی کە یاخود بەرچاوی خۆم پڕ ناکەم لە وێنە و شتی با بڵێین ئەها پڕ لایەنم، هەرچەندەکەم شتانە تۆزە subjective یشە کەس بۆ کەسە گۆڕێ، بەڵام مەبەست تا هەتا پێت بکرێ ئەو شتانەی کە ئەزانیت distraction ن بۆت کەمی کەیتەوە. لە پاڵەوە وەک گوتم attachment دیزن execution، لە execution ە مەسەلەیەک زۆر گرنگە، مەسەلەی reward و مەسەلەی punishment ە. با بڵێن تەنانەت ئەوە لە چارەسەری شەرداتر باسیەکەم، لە چارەسەری شابەکاریە بۆ ئەو مناڵانەی کە کێشەی attention یان هەیە لە تەمەنی پێش مەکتەب. عادەتەن تۆ ئیتر مرۆڤ وا ڕاهاتووە، دڵنیام خۆشتان با بڵێن مەسەلەی سەگەکەی پاڤڵۆڤ بزانن، هەر نەک مرۆڤ هەموو حیوانێک کە ئێمە سیستەمێک هەیە لە مێشکمانە کە سیستەمی reward، سیستەمێکی گەشەی پێ سیستەمی punishment. مێشکمان لە ڕێی ئەم دوو سیستەمەوە فێرە بێت، یعنی فێرە بێت چی باشە بۆی، فێرە بێت چی خراپە. چونکە مێشکی ئێمە ئامێرێکە دروست بۆ بۆ مانەوەی ئێمە، بۆیە لەسەر ئەم ئەساسە هەموو مەسلەیەکی social ی و مەسلەیەکی ژینگەیی کە بۆی باش بێت بەهێزی ئەکات لە مێشک لە ناو خۆیان. هەر مەسلەیەکیش لە ڕووی کۆمەڵایەتی و لە ڕووی ژینگەیەوە بۆی خراپ بێت با بڵێین لاوازی ئەکات. جا تۆ ئەگەر بتەوێت با بڵێین attention ت زۆر بکەیت، با بڵێن وەکو کەسێکی نۆرماڵ، وەکو کەسێک ناڵێم کە نەخۆشی هەبێت، ئەکرێت تۆ لە مەسەل با بڵێن لە سیستەمی execution ە بیری خۆت بێنیتەوە کە ئەگەر تۆ ئەم شتە بکەیت، با بڵێن زۆربەمان ئەم شتە ئەزانین کە باشە، بەڵام هێشتا توانامان بۆی نییە، ئەتوانین خەیاڵی ئەوە بکەین کە ئەگەر ئەم شتە بکەین دواتر چی ڕوایە، یاخود دواوەی ئەو شتەمان کرد بە شێوەیەک لە شێوەکان پاداشتی خۆمان بکەین، reward ی خۆمان بکەین، بە عەکسیشەوە ئەگەر نەمان کرد punish ی خۆمان بکەین. جا بە کورتی ئەوە ڕاین بۆ کەسی گشت. بێمە سەر ADHD. ADHD Attention Deficit Hyperactivity Disorder، وەکو مەسەرەکە ناوی خۆی بە خۆیەوەیەتی. لەم نەخۆشیە ئەو کەسەی تووشە بێت ئەم ئاستی attention ی کەمە بێتەوە، attention deficit، هەمیش زۆر زۆرە جوڵ. جا سێ جۆری هەیە، با بڵێن attention ئەو کەسێک کە attention ی کەمە بە تایبەتی و hyperactivity کەمترە، با بڵێن کێشەی hyperactivity کەمترە، ئەو کەشەی ئەو کەسەی کێشەی hyperactivity زۆرترە، و ئەو کەسەی هەردووکیشێتی، با بڵێن combined form ەکەیە. جا combined form ەکە بابزانام لە ICD ICD دەیە، ICD سیستەمێکە بۆ classification ی نەخۆشیەکان، پێشێوتێ hyperkinetic disorder. جا بەگشتی ئەم نەخۆشیە تابێت و تابێت زیاتر و زیاتر diagnose دەکرێت، زیاتر و زیاتر خەڵک پێی ئاگادارە بێت. ئەم کێشەیە لە کەسی نێرا زۆرترە، بە گشتی لە سای پێنجی مناڵانی مەکتەب ئەم کێشەیە بەم دەزم کێشەیەوە ناڵێنن. کەسەکەی کە تووشی ئەم ئەم کێشەیە ئەبێت ناتوانێت سەرنجی خۆی لەسەر یەک شت بهێڵێتەوە، بەردەوام مێشکی لەم لاولا ئەکات بۆ نێکی لەو شتانەی کە زۆر هەستی لێگەیت. من خۆم عادەتەن لە پۆلەکەمان سێ کەسی تایە کە کێشەی ADHD هەبێت کە کێشێکی زۆر زۆر بەربڵاو و ئاسایشە ینی کەسەکە ئەگەر بتوانێت بچێتە ژێر ینی هەست هەست بکات ئەو کێشەی هەیە و بتوانێت چارەسەری وەربگرێت ئەو تایمە لە مەرحەلە شەشی تۆباین بڕا ینی قورسە بکەیتە مەرحەلە شەشی تۆ دڵنیام ئەوان کە توانیویانە مانای ئەوەیە کە کێشەکە چارەسەرەکرێت و کۆنترۆڵەکە زۆر بە شێوەیەکی باشی ئەوەیە کاتێک قسەیان بۆ کەی بۆ نە من ئەوەنەی دیقەت ماوە لەو هاوڕێیانەی خۆمە لە پڕا ئەوە نازانی لە لای تۆ نەماون کاتێکا یعنی سی سانیە لەوە پێش زۆر بە جوانی گوێیان بۆ گرتی یاخود زۆر ئەجوڵێن یعنی لە خۆ جوڵە ئەکەن لە خۆ هەڵەبەزن و دابەزن و ئەم لا یعنی ئەم شتانە زۆر تێبینی ئەکرێت جا کێشەی با بڵێن ADHD ینی عادەتەن گوتم نێرەکان زیاتر ئەمان تیایە سا پێنجی خەڵک ئێستا بە گشتی ADHD هەیە سا پێنجی مناڵانی با بڵێن مەکتەب چونکە عادەتەن بەپێی تەمەن ڕێژەکان بێتەوە وە گوتم سێ جۆری هەیە با بڵێن ئەو جۆرەی کە hyperactivity تیا با بڵێن زاڵە ئەو جۆرەی lack of attention تیا زاڵە ئەو جۆرەی combined form ە و combined form ەکە پێشێ hyperkinetic disorder جا بە گشتی symptom ەکان با بڵێن من عادەتەن باسی ئەومە کرد کە من خۆم خۆم فێری نەخۆشیەکەم یعنی ئەو پێشنیارێکە ئێوەش وای بیکەن سەرەتا definition دواتر epidemiology ئەم شتە لە چیا لە کێیا باوە لە چ تەمەنێکا باوە و لە چی کەسێکا باوە چی ئیشێکەکە ئەو کەسێک ئیشێکەکە بۆ مناڵی مەکتەب چزانم هەتا دوایی دواتر etiology بە etiology ADHD بە گشتی هەم جیناتە هەم environment ە وەکو ئەوی لەسەرم خوێنەوەتەوە لانی جیناتەکەی عادەتەن mutation واتە چۆنڵی بازدان لە هەردوو receptor ی ئەڵێن دۆپامین و norepinephrine لە پاڵ ئەوە لە پاڵی لە یەکێ لە پرۆتینەکان کە پێوترێت DAT dopamine reuptake protein ە ئەم ڕژێنە واکات دۆپامین هەڵگرێتەوە بڵێن لە synaptic cleft ە هاتن کە دوو neuron پێکەوە پەیوەندی ئەکەن presynaptic neuron هەیە و postsynaptic neuron هەیە لەم بینەیە بۆشاییەک هەیە کە neurotransmitter ەکانی تێ ئەم بینە پێوترێت synaptic cleft دا بۆ ئەوەی بەردەوام دۆپامینەکە کار نەکاتەوە زانیاری پۆلی شەشیشە بەڵام ئیتر تۆ پرۆتینێکت هەیە کام neurotransmitter انە هەڵەگرێتەوە جایتر هەر neurotransmitter ە و هەڵگرەوەی خۆی بۆن DAT ت هەیە کەی دۆپامینە NAT ت هەیە کەی norepinephrine ە SERT ت هەیە کەی سێرۆتۆنینە هەتا دوایی دا یەکێک لە mutation ەکانیش لە DAT ە بۆ ئەو کەسانی کە mutation یان هەیە لە DAT ە ئەگەری زۆرترە تووشی با بڵێن ADHD بن لە پاڵەوە ئەو دایکانی کە جگەرە ئەکێشن کحول بەکارێن کاتێک کە مناڵەکانیان لە سکیانە تەنانەت پێشەوەش سترێس بەکارهێنانی هەن بەرکەوتن بەرهەنێ شت وەکو زانم دەرمانی مێرو و organophosphate ەکان ئەمانە هەمویان کاریگەرن لە سەر ئەوەی کە ببنە هۆکاری دروستبوونی ADHD بە مناڵە هەرچەندە کە بە تەواوی سەد لە سەد دڵنیا نین کە ADHD بیزەڵت بەهۆی چەوەیە بەڵام ئەزانین پەیوەندی هەیە لە بەینی بەرکەوتن بەم شتانە و ئەم هۆکارە جیناتیانە و دروستبوونی ADHD پێتر خۆتان ئەزانن ئەم مەسەلە با بڵێن سایکۆلۆژی و ئەم مەسەلە psychiatry یانە زۆر زۆر ئاڵۆزە کە هۆکارەکەی بالضبط بتوانین دیاری بکەین و پەنجەی بخەینە سەر بۆ با بڵێن pathogenesis pathogenesis ەکەی ئەو بەشانی کە پێشتر باسم کرد با بڵێن لە frontal cortex چزانم striatum بە تایبەتی striatum و frontal cortex ئەو دوو شوێنە این دەرکەوتووە کە کێشەی structure ی تایە کێشەی با بڵێن anatomy تایە هەر کاتێک ئەو کەسانی کە ADHD یان هەیە با بڵێن ئێمە ئەیان خەینە ژێر scanner ێکەوە بە پێ scanner ە بۆمان دەرەکەوێت کە ئەو کەسانی ADHD یان هەیە لەچاو کەسانی ئاساییە کێشە هەیە لە frontal cortex و striatum یان ئەوش با بڵێن یەکێکە لە هۆکارەکان جا بۆ diagnose کردنی ADHD ئاتن ئەبێ کەسی پسپۆڕ بیکات بگومان نابێت هەموو کەس بیکا و گرنگە ئەو کەسە پسپۆڕە کە ئەیکات بۆچی ئەڵم پسپۆر لەبەرەوەی تێکەڵی نەکا لەگەڵ کێشەکانی کە کە کێشەی attention کێشەیەک نی عادەتەن سەر بەخۆ بێت نە کێسێک کە depression یشی هەبێت بە حکمەوەی arousal ی کەم بێتەوە دووبارە attention ی کەم بێتەوە کەسێک کە anxiety هەبێت دووبارە لەبەرەوەی arousal ی زۆر زۆر بەرزە تووشی کێشەی attention ئەبێتەوە کەسێک کە OCD هەبێت لەبەرەوەی با بڵێین obsessive compulsive disorder لەبەرەوەی زۆر زۆر شتێک دووبارە ئەکاتەوە خۆشەر نییە کێشەکە باڵی پەیوەندی بە hyperactivity یەوە بێ هەر ئەوەیە بە یەک شتەوە گرتوێت یەک شت دووبارە ئەکاتەوە لەوە ئەچێت لە ADHD بچێت کەسێک کە بزانم borderline personality disorder ی هەبێت دووبارە کێشەی attention ی هەبێت. بۆیە شتەکە ئەبێ کەسی شارەزا بیکات و شتەکە بە گشتی پێک هاتووە ئەوەنەی من ئێستا خەیاڵ مابم با بڵێین کۆمەڵێک پرسیارە بە پێم پرسیارە کەسی شارەزا و کەسی با بڵێین مختص کۆرێکت بۆ دانێ ئیتر بەپێی جوابەکانی تۆ بۆ ئەم پرسیارە و بە شەرت نییە هەر جوابی تۆ بێت، زۆر کات جوابی دایک و باوکیشت وەردەگرێت، چونکە هەنێ بابەت هەیە تۆ خۆت با بڵێین هەستی پێ ناکەیت، دایک و باوکت هەستی پێکەن، هەنێ بابەت هەیە تۆ خۆت هەستی پێ ناکەیت، مناڵەکانت هەستی پێ عەفو مامۆستاکە هەستی پێکات. جا بۆ کەسی گەورەش مناڵەکانت هەستی پێکە، یعنی ئەوەش ئەگەری هەیە، چونکە ADHD ئەگەری هەیە لە تەمەنێکی گەورەشا diagnose کرێت. جا بەپێی ئەم ئەم score ە ئەگەر ڕێژەیەک زیاتر بوو کەسەکە diagnose دەکرێت کە ADHD هەیە، ئەگەر score ەکە normal بێ کەسەکە normal. عادەتەن گرنگیشە mental age ی مناڵەکە دیاری بکرێت لە diagnose کردنی ADHD. بۆ نمونە تۆ کەسێکت هەیە 10 ساڵە بەڵام mental age ی هی 5 ساڵێکە. mental age واتە توانای عەقڵی ئەو تەمەنەی هی 5 ساڵێکە. تۆ ناکرێت لێکدانەوەیەکی تەمەنی 10 ساڵ بۆ ئەم مناڵە بکەیت. ڕاستە ئەم مناڵە 10 ساڵە بەڵام کێشەی ئەو کێشەیەکی mental یە نەک کێشەیەکی با بڵێین attention بێت یاخود کێشەیەک بێت پەیوەندی بە هەنشتەوە هەبێت کە ئەو نەتوانێت خۆی کۆنترۆڵ بکات. ئەو کێشەیەکی mental ی هەیە، بۆیە گرنگە mental age با بڵێن بەراورد بکرێت هی مناڵەکان. هاتن تاکە باشترین و تاکە ڕێگەش بۆ من بزانم بۆ دیاریکردنی mental age ی مناڵ IQ ە کە دووبارە ئەوژە بە کەسی مختص بیکات. جا بۆ treatment، بۆ چارەسەرکردن بۆ کەسانی کە تەمەنیان با بڵێن لە ئەو مناڵانەی کە تەمەنیان نەگەیشتۆتە تەمەنی مەکتەب هیچ دەرمانێک بەکار نایەنی، تەنها psychosocial treatment. psychosocial treatment یەکەم شوێن لە دایک و باوکەوە دەست پێ ئەکەین. دایک و باوکەکە فێرەکەین کە چۆن معاملە لەگەڵ مناڵە بکەن، پێویستە چی بکەن، پێویستە چی نەکەن. یەکێک لەو ڕێگانەی کە دایک و باوکەی لەسەر ڕایانی وەک پێشتریش گوتم reward و punishment ە. طبعا reward و punishment بەوە ناڵێم punishment ەکە لێی باس لێی هەیە خۆنا وەکو لای خۆمان باوە. punishment ەکە بەوە ئەڵێم کە بۆ نمونە خۆشیەک هەیە ئەو سوودی لێ بینێ لێی وەرگرەرەوە بۆ ماوەیەکی کاتی تاوەکو فێر ببێت ئەم شتێکی کە هەڵەیە یاخۆ شتێکی باشەکات شتێکی پێ بکە بۆ بکە کە بێت دڵی خۆش بێت پێی خۆشە بۆی فێر بێت ئەمە شتێکی باشە. جا یەکێک لە پاڵ psychosocial treatment ئەڵێن ئەگەر لەم تەمەنە دەرچین لە پاڵ education ی parent ەکە education ی مناڵەکەش عادەتەن هەنێ شوێنی تایبەت هەیە لە هەنێ شوێن لە هەنێ وڵات ئەو کەسانی کە ئەو پێویستیانیان هەیە پێویستی تایبەتیان هەیە، چونکە ئەگەر ADHD ەکە ڕێژەیەکی زۆر تێپەڕێنێت یا تا زۆر severe بێت بەسدی ئەو مناڵە نەک ژیانی ماڵی خۆیان ژیانی ژینگەی قوتابخانەکەشی تێگەیات، بۆیە ناچار بە پێویستی ئەبێ جیا بکرێتەوە. چونکە من خۆم نەخۆشێکم بینی بیرمە پار لە psychiatry ە مناڵێک بۆ ADHD هەبوو، یعنی بەردەوامەی قیژان بەردەوامە جوڵە دەی ئەوە ناکرێت لە ژینگەیەکی تایبەتانە بێت، ناتوانیت دەرسی پێ بڵێت یاخود داینی، چونکە هەم ئەگەری هەیە معرض بێت بۆ ئەوەی کە لەلایەن چواردەورەکەیەوە خراپەی بەرامبەر بکرێت، هەم خراپیشە بۆ چواردەورەکەی. جا ئەگە بینە تەمەنی سەروتر ئاتە مناڵانی گەورەتر چەند دەرمانێکمان هەیە کە بەکارینە. دەرمانانە بە گشتی پێیان وترێت stimulant، واتە چۆنڵی وریاکەرەوەن. یەکێ لەوانە methylphenidate ە. وە گوتم باڵێن تۆ ناتت هەیە لەگەڵ داتا، تۆ نات و دات هەڵگرەوەی norepinephrine و دۆپامینن کە تۆ ئەم دوانەت ڕاوەستان لەوەی کە کاری خۆیان بکەن. باڵێن کێش کاری سەرەکی methylphenidate ئەوەیە ئەم دوانە ڕاگرێت لەوەی کە ئەم مادانە هەڵنەگرن و ئەم مادانە بمێنن، چونکە ئەم کەسە ئەم مادانەی کەمە پێویستی پێیانە. بۆیە ئەمە یەکێکە لە چارەسەرەکان. چارەسەرێکی کە زۆر باوترە، یعنی وەکو خۆم بینیومە، نازانم لاوچێ لە ڕووی شێوەزار وان نەبێ، بەڵام وەکو خۆم بینیومە atomoxetine ئێستا زۆر زۆر باوترە. atomoxetine بۆچی atomoxetine باوترە؟ چونکە atomoxetine تەنها نات کاریگەری خاتە سەر نات، کاریگەری ناخاتە سەر دات، چونکە نازانم ئەزانیانە، بەڵام دۆپامین ڕاستە لانی سایکۆلۆژی زۆر لکێنراوە بە حەز و ئارەزوو ئەم شتانە، هەرچەندەکە خۆی زیاتر motivation ە، با بڵێین desire ە نەک هی حەز، نەک هی ئەم شتانە، ئی عەفو هی motivation ە نەک desire و ئەوانە، هەرچەندەکە تا حەدێک چۆن نزیکن، بەڵام کاری سەرەکی دۆپامین لە لەشە ئەوەیە کە باڵانسی جوڵە ڕاکرد. یعنی عادەتەن تۆ شوێنێک دێتێت basal ganglia، ئەو basal ganglia تر شاید ventral هەتا دوایی هەمووی circuit ێکە کاری ئەوەی کە تۆ جوڵەیەکی باڵانسایی بکەیت. ئەوەنەکە قەڵەمێک دەگری نە ئەوەنە هێزی بێت کە قەڵەمەکە بشکێنی، نە ئەوەنە خاو بێت هێواش بێت قەڵەمەکە لە دەست دەبێتەوە. جا بۆیە ئەو کەسانی کە فێن methylphenidate بەکارێن ئەگەری هەیە تووشی کێشەی جوڵە ببن بۆنە دەستیان ڕق بێت لەرزن هەتا دوایی atomoxetine لەو کێشانە بە دوورە بە حکومی تەنها کاریگەری خاتە سەر نا بەڵێن دەرمانی کەشەیە بەڵام زۆر کەمتر بەکارێت dexmedetomidine بۆنە clonidine بۆنە تر ئەوانە شتانێکن کە کەمتر و کەمتر بەڵگەی لەسەرە بەڵام ئەوەی من بزانم ستاندارد methylphenidate و atomoxetine ە و وەکو هیوان وتن سێ هاوڕێمە هەشتێکیان لەسەر atomoxetine ن جا لە کۆتایی یەک شت ئەڵێم ئەنیەوە خوێندکاری سایکۆلۆژی ئەم شتە زۆر زۆر گرنگە ئەوەیە کە لە کاتی پرسیارکردنە تا بتوانیت زۆر وریا بیت لەوەی کە ئەم کەسە تا چەندێک exaggerate دەکات یاخود تا چەندێک شتەکە زلەکات یاخود تا چەندێک تا بڵێن کەمی کردو یا underestim نە underestimate کە نە overestimate نە بە کەمی بزانە نە بە زۆری بزانە کاتێک کەسێک کە باسی symptom ەکانی خۆی ئەکات چونکە ئیتر خۆمان هەر لە ژیانمانە بینیومانە ڕەفیقێکمان هەیە کێشەی دنیای هەبێت بۆ کەسی باس ناکە ڕەفیقێکیشمان هەیە بە حاڵ کێشەیەکی بچکۆلەی هەبێت ها چزانم شتەکە زۆر گەورە ئەکات بۆیە گرنگە تۆکو هەر خۆت ئیشت ئەوەیە وەکو psychologist ێک کە بتوانیت بە زمانێک و بە جوڵەیەکی وا قسە لەگەڵ ئەو کەسە بکەیت کە بتوانی هەموو شتێکی لێ دەربێنیت هەموو شتێک بەوەی کە تەواوی دیاریکەی کێشەی ئەم کەسە چییە چونکە وەک وتم ئێستا من براکەم براکەی خۆم قسە باسەکەم OCD هەیە بردویان بەلای دکتۆرێکی بەڕێز ADHD هەیە ئێ من براک برامە لەبەر چاومایە ئەیبینم کێشەی attention ی نییە ئەڵێنەوە یاری ئەکات بۆ ماوەی دو ساعت بەسەر یەک یاری بکات هیچ کێشەیەک نییە لە تەرکیزیا بەو بۆنەیەوە ئەوانەی gamer ن توانای تەرکیزیشیان باشتر لە کەسانی ئاسایی بەرگر ئەوەیە تەنها بۆ پاک و خاوێنی کێشەی هەیە وەنە زۆر دەستی دووبارە ئەشوات و دووبارە ئەشوات و دووبارە ئەشوات بۆیە یعنی ئەو وەکو ئەو کێشەیەک لەوا بینیم بۆ psychologist ە گرنگە بتوانێت توانای پرسیارکردنی بە شێوەیەک بێت تەنانەت توانای وەستانیشی توانای توانای دانیشتنیشی تۆ زۆر relax دانیشە بەرامبەر کەسێک ئەو کەسە تاقەتی نییە قسەت بۆ بکات زۆر لەشی بچۆرە پێشەوە بچۆرە بەردەمی ئەترسێ قسەت بۆ بکات ئەبێت تۆ لە دۆخێکا بی کە وا لەو کەسە بکەی مرتاح بێت بە دڵی خۆی بیەوێت قسەت بۆ بکات و لێی دەربێنی بە کورتی تۆ لێرە ئەوە ئیشی منیشە وەکو دکتۆر یعنی ئیشی ڕاوڕاوێ نەکەین ئێمە دوایەکەوین هەوڵێین باشترین زانیاری لەدەست بێن لە بەدەست بێنین لە پرسیارەکانمان و ئەو ڕاستترین وەڵاممان باتەوە جا ئەو بە گشتی هەموو قسەکانم بوو لەسەر attention بشبورنەوە تۆزە قەتەکەم بڕا هەر پرسیارێکی کەتان پرسیارێکتان هەبێت بەسەر سەر بەسەر چاو گوێم لێت دەست خۆش بێ کاک میلانۆ بۆ پێشکەشکردنی بابەتەکە هاوڕانی تریش هەر کەسێک پرسیاری هەبوو با بفەرمە سڵاوتان لێبێت کاکە میلان گیان چۆنی قوربانە دەست خۆش بێ بۆ بۆ پێشکەشکردنی بابەتەکە یەک پرسیارم هەبوو ئەگەر کاتە هەبێ بۆ بەنجی عام general anesthesia ئەگەر بزانی بوارەکەی خۆتە لە با بڵین کەسێک چەند جارێک عملیات ئەکرێت operation ی بۆ کرێ لە پێشخایەنە تووشی کێشە بێت تووشی کێشەیە تێنشنە بێت ئەگەر چەند جارێک عملیاتی بۆ بکرێت ئەو بەنجە لە داهاتووە یعنی تا ئێستا یەکێک لە side effect ەکانی anesthesia نەمبینیوە بۆ ماوەیەکی درێژخایەن کێشەی attention بێ بۆ ماوەیەکی درێژخایەن عادەتەن کێشەکانی anesthesia یاخود acute ە یعنی عادەتەن با بڵێن یەکسەر دەرەکەوێت یاخود یتر کێشەی نابێت لەو کەسە چکە عادەتەن ئێمە دەرمانێکە کە بەکارێنی پرۆپۆفۆڵ و etomidate و ئیتر هەتا دوایی ئەو دەرمانانە لەو ماوەیە کاریگەری هەیە کە لەشایە دواتر لەش clearance ی بۆ ئەکات لایە جا ئەو ماوەیە کە تۆ ئەخەوێنێت عادەتەن کاریگەریش ئەخاتە سەر ئەو بەشانەی مێشک کە با بڵێن بەرپرسن لە consciousness تۆ conscious تۆ بە کورتەکەی ئاگات لە خۆت نامێنێت جا ئەگەر ئاگا هەر ئەوەنە ئاگات لە خۆت نەمێنێت دواتر هەڵسی تۆ تۆزێ و کێشەی هەیە کێشەی هەڵسانەوە بەڵام دواتر کە هەڵسای تۆ باوەڕ ناکەم کێشەی attention هەبێت پاشەوە با بڵێن سەرەتا وەک گوتم alertness کەمەکات ئەگەر alertness کەم کات ئەوە کاریگەریە بێت لەسەر consciousness بەڵام بۆ ماوەی درێژخایەن نە یعنی بۆ کحولیش هەمان شتە کەسێک بۆ ماوەی چەند ساڵێک کحول بەکارێنێ. لە درێژ کحول جیاوازە سەیری بکە کحول بۆچی جیاوازە لەبەرەوەی کحول واکات خانەکانی مشک لەناوە بە با بڵێن بۆ ماوەیەکی درێژخایەن ئەگەر بەکار بهێنرێت کە خانەکانی مشکی لەناو برد لە پاڵەوە باڵێن کە تووشی addiction بووی ئەمانە هەمویان کێشن بۆیە هینی باڵێن کحول کێشەی کحول کێشەیەکە پێ irreversible ئەگەر بگاتە حدێک واتە چۆنڵی کەڕانەوەی نییە چاکبوونەوەی نییە کە گەیشتە ئەو حاڵەتە تەواوی تر کەسەکە چا نابێتەوە چونکە مێشک وەکو بەشەکانی کەی لەش نییە باڵێن تۆ گەر پێستت ببڕن دواتر خانەکانی پێستت دابەشە بنەوە کە خانەکانی پێستت دابەش بوون کێشەی نامێنێت با بڵێن شوێنی ڕایەکە پڕە بێتەوە بەڵام مێشکت وانە کە خانەی نیورۆنە لەدەستدا هیچ شتێک ناتوانێت خانەی نیورۆنە پڕکاتەوە ئێستا چارەسەر هەیە بۆ نمونە پێوترێت stem cell transplantation باڵێن خانەی قەدی ئەهێنن ئەو خانە قەدی ئەچێنن بۆی شوێنی باڵێن بۆ کەسانی کە تووشی جەڵدەی مێشکە بن عادەنا جوڵە لە دەست دێن بۆی ئەویان بۆ چاکەنەوە بەڵام تا ئێستا clinically ئەوە سەری نەگرتەوە بۆی کحول جیاوازە یعنی مەبەستەوەی بەنجی عام نابێتە هۆی لە دەستدانی خانەی مێشکی نا عینی ئەوەی من بزانم نە ئەگەر حاڵەتەکە زۆر severe بێت بێگومان لە توپا هیچ شتێک با بڵێین عادەتەن ئەو قسەیەکەین ئەڵێ لە توپا یەک بۆ یەک ناکات یەک کۆ یەک ئەکاتە سێ بۆیە شتی سەد لە سەد بوونی نییە بەڵام بە گشتی و ئەوەی کە ئەخوێنرێت بەڵێ نابێت ئەوەی دەست خۆش بێ و دووبارە سپاس شانی نییە. میلانۆ گیان گوێ لێمە گیان گوێم لێتە کامۆ گیان فەرموو سەرەتا دەستەکان و خۆش بێ میلانۆ گیان ڕاستی هەر ئەوەی پێشبینی مەکرد وابوو یعنی دایمە بابەتەکانی تۆ گرنگ و جوانن دەستەکانە خۆش بێ من دوو پرسیارم هەیە یەکێکیان ئەوەیە کە بۆچی ئەسڵەن ئێمە attention مان هەیە بۆ لە مرۆڤ پریسەوە جا دوو فکرە هەیە من کاتێک بابەتەکەی تۆم خوێنەوە هەرچەندە ماوەیەک زۆر پێش ئێستا تقریبا هەردوو فکرەکەی تیایە جا حەزەکەم ئێستا ڕەئی ئێستای تۆ بزانم فکرێکیان ئەوەیە کە ئێمە بۆیە attention مان هەیە لەبەرئەوەی ڕەفتارمان تا ڕادێک ڕەفتارمان ڕێکەخا یان وامان لێکە خۆمان لە distraction لابین سە بۆ نمونە کە ئاژەڵێک دوای نێچیرێکە کەوێت سەرنجی خۆی لەسەر نێچیرەکە کۆکاتەوە باشتر ئەتوانێت ئەو نێچیرە ڕاوکە بۆ مانەوەی یان ئەگەر من پۆلیس بم دوای دزێ بکەوم لە ناو کۆمەڵ خەڵکێکا سەرنجم لەو کۆکەمەوە یعنی یارمەتیمەیە کە بە ئامانجێک بگەم یان ڕفتارم ڕێک فکرێکی ترەوەیە هۆکاری attention بریتە لە سنوورداری مێشکمان لەبەرەوەی ئێمە ئەگەر زۆر زانیاری بێتە ناو مێشکمانەوە یان working memory مانەوە ئەوە cognitive load دروستە بێت کەڵەکەبوونی ماریفی دروستە بێت سە بۆ نمونە ئەگەر دوو دوسێ کەس لە هەمان کاتە لەگەڵ ما قسە بکەن من ناتوانم هەموو ینی process ی زمانم لە کارێک ناتوانم هەمویان لێ کاتە process کەم جا تۆ لا دوایە ئایا هۆکاری ڕوودانی attention بریتە لەوەی کە ڕفتارمان ڕێکخا بۆ بەدەستێنانی ئامانجێکی دیاریکراو یانیش کێشەکە بریتە لە سنوورداری مێشکمان لەوەی ئێمە ناتوانین هەموو شتێک لە هەمان کاتا process ئەو پرسیارێکیان یانی هەردووکی یانەکە هەردووکیشی پرسیاری دومیان زۆر بە کورتی هەرچەنە لەوانەیە پەیوەندی بە بابەتەکەەوە نەبێ بەڵام پەیوەندی هەیە بەڵام پەیوەندی بە attention ی مرۆڤەوە نییە پێ وایە لە ئاژەڵەکانە attention هەیە یان ناوە ئەگەر هەبێت چ جیاوازیەکی لەگەڵ مرۆڤ چونکە ئەگەر ئێستا تۆ لە ناو قەرەباڵخیەکە بانگی سەگەکەی خۆ بکەی دەنگی تۆ باشترە ناسێتەوە وەک لە دەنگەکانی تر ینی چەشنێک لە attention ی هەیە جا بەڕای تۆ چ جیاوازیەک ئەکرێ هەبێت لە نێوان attention ی مرۆڤ و ئاژەڵە زۆر سپاس میلانۆ گیان خۆش بی گیان جا وەڵای سەبارەت بە پرسیارەکە من نەگەڕێمەوە بۆ سەر ئەو سێ با بڵێن ئەو سێ سیستەمی کە باسم کرد لە attention ە alertness orientation با بڵێن execution بە بڕوای من بۆ پرسیاری یەکەم ئەکرێ هەردووکی بێت چۆن ئەکرێ هەردووکی بێت بۆ سیستەمی یەکەم و دووەم با بڵێن alertness و orientation تۆ پێویست با بڵێن تۆ عادەتەن مێشکت capacity ئەوە ناکات لە یەک کاتا process ی ئەم هەموو زانیارە بکات کە لە چواردەورت هەیە من حالیان مۆبایلەکەم لەبەر دەمایە مۆبایلەکەم دیوارێکە دیوارەکە ڕەنگێکە مێزێکم لەبەر دەمە مێزەکە ڕەنگێکە کورسێکم لەبەر دەمە بیرەکانی ناو مێشکی خۆم هەتا دوای یعنی ئەگەر ئەمە بیری لێ بکەیتەوە ئەگە یعنی تا ئێوارە بژمێری تاو نابێت چ ڕێژەی ئەو زانیارانی کە ئەتوانی سەرنجی بکەیتە سەر دا بڕای من مستحیلە مێشکێکی وەک مێشکی تۆ بتوانێت process ی ئەم هەموو زانیارە بکات لە یەک کاتدا هەر بۆیە گرنگە یعنی بۆ survival ی تۆ گرنگە مێشکت پرۆس سەرنج بخاتە سەر ئەو شتانەی گرنگترن چونکە عادەتەن ئەوەشم بیر چوو بیڵێم تۆ کاتێ دوو زانیاری کە با بڵێن یەنە ناو مێشکتەوە. دەتەوێت سەرنج بخەیتە سەر هەردووکیان ئەگەنە bottleneck. تەبعەن bottleneck تۆ خۆتە زانی بەڵام بۆ بەڕێزانی کە تێناگەن با بڵێین تۆ دەبەیەکت پێ بێ ئەگەر ئەم دەبێ با بڵێین پێنج شەش هەڵماتی تێکەیت کاتێک ئەم دەبێ عەکسەکەیتەوە بۆی هەڵماتەکان بەربنەوە هەموو هەڵماتەکان ناتوان لە یەکادا بەربنەوە لەبەرەوەی ملی دەبەکە با بڵێین باریکە تەنها ئەتوانێ یەک هەڵمات لە یەکاتا بەرباتەوە جا مێشکی ئێمەش وایە کاتێک کە دوو سێ زانیاری گرنگ لە یەکاتا بڵێن ئەگەنە ناو مێشکمان بۆی ئێمە سەرنجی بخەینە سەر مێشکمان ئەگاتە bottleneck یعنی ناتوانێت لە یەک کاتا سەرنج بخاتە سەر هەردووکی تەنها ئەتوانێت سەرنج بخاتە سەر یەکێکان multitasking multitasking ئێستا شتە زۆر باسە پێ ئەوترێت ئافرەتان باشترن لە پیاوان لە multitasking ە multitasking ئەو نیە سەرنج بخەیتە سەر دوو شت لە یەک کاتا multitasking توانای engagement و disengagement ە ئافرەتان توانایەکی باشتریان هەیە لە disengagement و engage کردنەوەیە وەک لە پیاوان یعنی دیقەت بە پیاوێک ناتوانێت لە یەک کاتا قسە لەگەڵ سێ کەسا بکات بەڵام ئافرەتێک باشترە لەم توانایە بۆچی چونکە توانێت بە خێرا disengage کات و engage کاتە لەگەڵ کەسی بەرامبەرە disengage کات و engage کاتە لەگەڵ کەسی بەرامبەرە بۆ ئەوەی تریان یعنی بۆ مەسەلەی goal orientation ەکە سیستەمی execution ە عادەتەن ئەو هەر سیستەمە خۆی goal oriented سیستەمە با بڵێن top to down top to down goal orientation وەک گوتم تۆ نووسینێک هەیە تۆ گۆڵێک لە مێشکدایە پێت ئەڵێ ئەم نووسینە تەنها سەیری ڕەنگەکەی بکە تۆ بەپێی ئەم گۆڵەی ناو مێشکت نووسینەکە blur یعنی هەر نایبینی تەنها ڕەنگەکە ئەبینی ئێ ئەمە چی کردی ئەو سیستەمە مێشکت کردی کە execution ە بۆیە لەو بڕوایە هەردووکی بێ بەڵام بەپێی پێویستی جیاواز جا هەردووبارە لەسەر پرسیاری دووەم کە بە بڕای من سەد لە سەد هەیە چونکە مێشکی ئێمە ئێمەش لە کۆتایە primate ێکین ئەگەر بێتە سەرەوە مەسەلەیە بەڵام ئەوەیە خۆش دەزانی ئێمە لە هەنێ لایەنی هەنێ کە هەمووینا لە هەنێ لایەنی cognitive یەوە لە پێشترین بۆیە ئەگەر جیاوازیەک هەبێت بە بڕای من لە سیستەمی execution ە چونکە سیستەمی با بڵێن alerting و orientation بۆ هەموو زیندەوەرێک پێویستە بۆمانەوە تۆ ئەو سیستەمەت نەبێت ناژی یعنی تۆ گەر بیرکەرەوە با بڵێن کەروێشکێک ئەگەر نەتوانێت کاتێ دەنگێکە بیستێت لێی نزیک بۆتەوە گەر نەتوانێت خێرا گوێی لێ بێت و reaction time ی چزانم یەک سانیە کەمتر بێت ئێ بێگومان ئاسانتر ئەمرێت وەک لە کەسێک وەک لە کەروێشکێک کە زووتر بتوانێت کاردانەوە بکات بۆ ئەو سەڵتە بۆیە بۆ سیستەمە با بڵێن bottom to up ەکە دڵنیام ئەوانیش وەکو ئێمە بەڵام بۆ execution ەکە لەبەرەوەی ئێمە با بڵێن عادەتەن هەر خۆشمان وا هینین و زیندەوەرێکین کە ئەم تایبەتمەندیەمان تیا expectation یاخود چۆن بڵێ پێشبینی پێشبینیمان باشترە بۆ ڕووداوەکان با بڵێن تۆ ئەو توانایەت هەیە من دەزاوا بجوڵێنم بێ ئەوەی بڵێم بەردەوام دەسە جوڵێنم ئەڵێت وەڵا دەستی لەوانەیە هەرواهی بڕوات یاخود ئەتوانیت بەردێک ئەگەر بکێشی بە شتێکە کە بە ئاسمانە فڕیان ناوە وا بەردەکە ئەهاویت کە ئەتەوێت بەردەکە و ئەو شتێک کە هەڵیان ناوە لە یەک شوێنا بێ بکەن واتە پێشبینی جوڵەی ئەو شتە ئەکەیت حیوانەکانی کە لەم توانایە توانایان کەمترە بۆیە توانای پێشبینی ئەمە بۆ ڕووداویش هەروایە ینی بۆ ڕووداوی با بڵێن بۆ گۆڵەکانمان هەروایە توانامان باشترە کە شتی داهاتوو ببینین بۆیە واکات execution مان باشتر بێت بەس یەک شتیش ئەڵێم ئەوە شتێکە لە cognitive science زۆر باوە ئەوەیە کە تۆ هەتا بتانی focus بکەیتە سەر شتی نزیکتر توانای focus ت ئەتە توانای attention ت باشترە بێت یعنی تۆ گەر هەوڵت دا با بڵێن شتێک لە سێ ساڵی کا بەدەست بێنیت طبعا ئەمە کەس بۆ کەسە گۆڕێت هەنێک کەس هەیە بە دیسپلینە کێشەی نییە بەڵام زۆربەمان کە مرۆڤین ئاسایی ناتوانین تەرکیز بکەینە سەر ئەو شتێک کە سێ ساڵ لەوە دوا بۆ خۆمانمان داناوە بۆیە باشترە ئەگەر سێ ساڵ لەوە دواش بۆ خۆتت داناوە بچووکی کەیتەوە بۆ نە بڵێ تا مانگێکە ئەمە ناکەم تا مانگێکە ئەمە ناکەم تا مانگێکە ئەمە ناکەم لەم مانگەشا بڵێ ئەمڕۆ ئەمە ناکەم ئەمڕۆ ئەمە ناکەم ئەگەر تۆ بیر لە هەر سێ ساڵەکە بکەیت تۆ لێ کاتەکە زۆر دوورە مێشکت ئەعتیادی ناتوانێت تەرکیز بخاتە سەری و ناتوانێت سەر بخاتە سەری بە لە کۆتاییەوە وەک ئەیڵێمەوە لە سەرەتاش وتم مێشکی تۆ بۆ مانەوەی تۆیە و بۆ ئەو مەسلەیە هاتووەتە بوون نەک بۆ ئەوەی کە تۆ با بڵێن تەرکیز بخەیتە سەر پێنج ساڵی کە بۆیەشە ناتوانانی جاگە پرسیاری تیا هەبێت. هەر بەڕێزێکی تر پرسیاری هەیە با بفەرموێ. هاوڕیان ئەگەر پرسیاری تر نییە بامە زیاتر لە کاتی کاک میلانۆ نەگرین. وێبینارەکە داخەین و زۆر مەمنونی کاک میلانۆشین زۆر سپاسێکن کە ئەو کاتی بەمە بەخشی تەنها کاک میلانۆ ئەگەر قسەی کوتاییت هەبێ بۆ ئێمە وەکو قوتابیانی بەشی دەروونزانی و وەکو سایکۆفێر ئەگەر هەر قسەیەکت هەبێ بفەرمونون ئەگەر نا وێبینارەکە کۆتایی پێدێنین. وەڵاهی وەکو سایکۆفێر دەستخۆشیتان لێکەم کارێکی زۆر زۆر باشەکەن ئەنی بۆ خۆتانە لە کۆتاییە بەڵام خزمەت بە خەڵکی کەشەکەن کە ئاوا بڵاویەکەنەوە دەستتان خۆش بێت بۆ خوێندکارانی بەشی دەروونناسیش ینی یەک شت ئەڵێم چکە من خۆشم حەزم لەو بابەتەوە گوتم لە سەرەتاوە کاری تۆ دەرهێنانی زانیاری و با بڵێن diagnose کردنە نەک judgment کردن کە عادەتەن judge کردن واتە قەراردان لەسەرەوەی کەسەکە چۆنە و چۆن نییە کاری هەموو کەسێک بێ کاری psychologist ێک و دەروونناسێک نییە تەنها ئەوەنە judge مەکەن تەنها ئەو قسەیەم هەیە و لەشتان ساغ بێت و هەر هەمووتان هەمیشە سەرکەوتوو بن. زۆر سپاس هاوڕیان وێبیناری سێزدەمیشمان کۆتایی پێهات تاوەکو وێبینارێکی تر بەخواتان ئەسپێرین. خواتان.